بەڵە خۆشەویستان لە تەوەرەی یەکەمی پرۆگرامەکەماندا باس لەوە ئەکەین کە بۆچی ئەو کەسانە ئەو دام و دەستگایانە ئەو لایەنانە ئەو ڕێکخراوانە هەر لایەکە حیزبی سیاسیە هەر کەسێکە کاتێک بێڕێزیەک بە پیرۆزیەکانی ئاینی پیرۆزی ئیسلامەکە جا بە قورئان بێ بە پێغەمبەر بێ صلی الله علیه وسلم بە هاوڵان بێ بە تاکی مسلمان بێ تەنانەت یان بە سەرپۆش بێ بە ڕیش بێ بار بابەتێ بێ کە پیرۆزیەکانی ئاینی پیرۆزی ئیسلامە بۆچی لە هەرێمی کوردستان کە هەرێمێکی مسلمان نشینە زۆرینە بەڵام وەکو پێویست دەسەڵات لەو کەسولایەنانە ناپرسێتەوە یان زۆر جار ئەتوانین بڵین خەڵکیش وەک پێویست لە بەرامبەر بێڕێزیکردن بەرامبەر بە پیرۆزیەکانی نایەتە دەنگ بە شێوازێکی دروست و جوان و مەدەنیانە. بیانی کەسمان قوبوڵمان نییە جوێن بە دایکمان بدرێ بە خوشکمان بدرێ بە هاوسەرمان بدرێ بە عەشیرەت و کەس و کارمان بوترێ ئەمانە لای ئێمە هێڵی سوورن بەڵام زۆر لەوانەیە هەندێک کەس هەندێک مسلمان لای تەبیعی بێ قسە بە پێغەمبەر و قورئان و خوا بوترێ ئەڵێ ئیشی من نییە یان کوردوتنی دەست بە کڵای خۆتەوە بگرە بانەی با تووشی کێشە نەبم. ئایا هەم خەڵک هەم لایانی دەسەڵات بە تایبەت بزانین ئەو بێڕێزیانی لێرە و لەوێ ئەکرێ بۆ لی بێدەنگن کەم نین ئەوانەی کە لە مێژووە سوکایەتیان کرد و جێگەیان زەبڵدانی مێژوو بووە. تازەترینیان لە دوانی فەرماندەیەکی سەربازیە کە خۆی لە جەنگا دۆڕاوە لە جەنگا شکستی هێناوە و هەڵهاتووە و ڕای کردووە و ببوونەی ڕاکردنی ئەوە کۆمەڵێکی زۆر لە ژن و مناڵ و کچی گەنج و پیر قەتڵ و عام کراون و اختصاب کراون و بێسەر و شوێن کراون بەڵام ئێستا هاتووە بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە ئاینی پیرۆزی ئیسلام ئەوێت قەرەبووی ئەو بابەتانە بکاتەوە. ئێمە لەسەر ئەم تەورەیە لە شاری ڕانی خۆشەویست و میوانداری زۆر بەڕێز مامۆستا محەممەد شاڵیمان کردووە زانای ئاینی گفتوگۆی ئەم بابەتە ئەکەین. مامۆستای بەڕێز سڵاوی خوات لێبێت حەزەکەم لەوە دەست پێ بکەین لە مێژووی کۆن و نوێژدا ئەوانەی کە سوکایەتیان کردەوە بە پیرۆزیەکانی ئاینی پیرۆزی ئیسلام بێگومان جێگەیان زەبڵدانی مێژوو بووە بەڵام با ئەوە بێ پرسیارەکە بۆچی خەڵکانێک هەڵ ئەستن بە بێڕێزیکردن بە سیمبولەکانی ئاینی پیرۆزی ئیسلام هۆکارەکەی بۆچی گەڕێتەوە بە بڕای جەنابەت؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. سرتا سلام ورزم هي بو ايوي بريس وبو سرجم كاربندان وبريوبراني فيام وسرجم مسلمانان او كساني كجوش يعني معنا قمالي تدانيا بريزان ديالا او كساني كسكايتي ببيروزي هر كسيك دكن جا هر كسيك هر امتيك هر ملتيك بۆ خۆی کۆمەڵێک شتی هەیە بەلایەوە پیرۆزە بەلایەوە مبارەکە بەلایەوە مقدسە. بەڕاستی ئەوە نیشانی ئەوەیە یان لە دووشت دەرناسێ بەڕای بەندە یەکەم جەهالەتی ئەو کەسانە بەرامبەر بەو جۆرە مقدساتانە بەو جۆرە چۆن دەڵێ شتە ڕێزدارانە کە ئەوان هیچ معلوماتیان لێ نییە کە جاهیلیش نەزان نەفام چۆن دەڵێ یەکێکە لە عیبە گەورەکان چونکە بەڕاستی کاتێک کە ئینسان نەزان بێ بەشتێک هەستێ قسەی لێ بکات کەواتە ئەو کەسە یعنی چۆن دەڵێ لای داوە لە چۆن ڕیتم و یاسا و کۆمەڵێک شت کە هەیە. ئەمە یەک. دوو یان ئەم کەسە نەخێر شارەزایە ئاگادارە ئەم کەسانە بە غەرەز لەزگی بە حقد و غەرەز بە چۆن دەڵێ پاشخانێکی غەرەزاوی دێن تەعەدا دەکەنە سەر چۆن دەڵێ پیرۆزیەکانی خەڵکی دیکە کە لە هەردوو باراندا ئەم کەسانە کەسانێکن بەڕاستی چۆن دەڵێ لەناو کۆمەلگادا وا دەزانم زۆر خاوەنی پلەپایانین کەسانێکن بەڕاستی گە دروست بێوە بڵێم کەسانێکی بوو دەڵێن کەسانێکی چۆن دەڵێ لاڕێن و بە ئەم پێشم وایە دەبێ ئەم جۆرە کەسانە تا ڕادێک ناڵێم وەڵامیان نەدرێتەوە بەڵام هەر ئیهمال بکرێن زۆر گرنگیان پێ نەدرێ زۆر شتەکانیان بڵاو نەکرێتەوە بۆی کە بەڕاستی لەو پەنایانڕە خۆیانی پێگەورە نەکەن. مامۆستا ئایا لە ئیسلامدا مسلمان بێڕێزی بەرامبەر هیچ ئاینێکی ترەکات
هیچ بەرامبەر کەسانێکی تر کاینێکی تریان هەیە کە جیاوازن لە هەر هەموو ڕۆیەکەوە سوکایەتەکە ئەگەر وانە بۆچی هەش کەسێ دەمەکاتەوە بە شازێک لە شێوازەکان دەیەوێت دەست بەرێت بۆ ئەوەی کە بە شازێک لە شازەکان بێڕەزی بەرامبەر پیرۆزەکانی ئیسلام بکات و ئەگەر بەم شێوازەشە ئەوە ئیسلام چۆن مامەڵ لەگەڵ ئەو کەساناکە کە بێڕەزی بەرامبەرەکەن. بەڵێ گومانی تێدانیا ئێمە پێشەوایەکمان هەیە کە خوای تبارك وتعالى پێمان دەفەرمێ وەلەکم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر واليوم الآخر دەفەرمێ لە پێغەمبەردا سەرمەشقێکی زۆر چاکەیە بۆ ئێوە هەر کەسێک بەتەما ڕەزامەندی خوا و بەتەما گەیشتنەوە بە قیامەت و بە ڕەزامەندی خوای تبارك وتعالى بێ. ئێمە خاوەنی پێغەمبەرێکین کە خوای تبارك وتعالى لە وەسفیدا دەفەرمێ دوای چەند چۆن دەڵێ سەرنجێک کە دەفەرمێ نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإنك لعلى خلق عظيم. أي محمد تۆ بەڕاستی لەسەر ڕەوشتێکی زۆر بەرزی یان لەسەروی ڕەوشتە بەرزەکانەوەی کەواتە مسلمانانیش هەر کەسێک کە خۆی پێ مسلمانیشی ڕاست و دروست بێت جوان بە دوای پێغەمبەری ئازیزمان دەکەوێت. لە ئیسلامیشدا پێغەمبەر خوای گەورە وەصفی دەکات دەفەرمێ وما أرسلناك إلا رحمة للعالمين. بڕوان پێ دەکەی ئینسان بۆی نییە چۆن دەڵێ چکڵەدارێک بشکێنێتەوە مسلمان بۆی نییە چۆلەکەیەک بەبێ ئامانج بکوژێ جدا نەگەر ئەوەش ئەمە مێژووی ئیسلام شاهیدە کە بە درێژایی 1400 ساڵی مێژووی ئیسلامەتی سەرجەم پەرزگاکانی جوولەکە پەرزگاکانی مەسیحی پەرزگاکانی بوودایی پەرزگاکانی هێزدیەکان ئەگەر بۆ خۆیان ینی ئاگیان لێبێت ویژدانیان هەبێت دەزانن لەلایەن مسلمانانەوە ئەم هەموو خلافەتی ئیسلامی هەبوو بە درێژایی مێژوو بە حیاتی خۆی دەست بۆ پەرزگایەکیان دەست بۆ کەسێکیان نەبراوە ئیلا لە حاڵەتێکدا نەبێت ئەوان تەعەدایان کردبێت ئەوان ویسپێتیان پشتی مسلمانان بشکێنن لە پشتەوە خەنجەر لە پشتی مسلماناندان وەکو کاتی خۆی جوولەکە لە شەڕی ئەحزابدا کە هاوپەیمانی پێغەمبەر بوون عەلەیهی سەڵات وسەلام بەڵام لەگەڵ قوڕەیشیەکان ویستیان لە پشتەوە لە پێغەمبەری خوا بدەن ئەوجا پێغەمبەری خوا دەری کردن عەلەیهی سەڵات وسەلام. مسلمانان بەڕاستی بە ئەدەبی پێغەمبەر گۆشکراون هەر کاتێکیش هەر مسلمانێک زیادی تێپەڕاند بەلایەکدا ڕۆیشت دەڵێن لەو شوێنەدا ئەتۆ وەکو پێغەمبەری خوان نەکرد وەکو خولەفای ڕاشیدین نەکرد وەکو ئیسلام و مسلمانان نەکرد چونکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام هەر کاتێکی کام جێیشێکی بەڕێ دەکرد جێیش دائیما بە خۆ دەزانی بە خۆتان دەزانن مسلمانان دەزانن کاتی ڕقهستان و ناڕەحەتی و چۆن دەڵی دەردەسەری و کوژانە بەڵام واش دەیفەربوو دەست لە زۆر شت بپارێزن لە پیرەکان بپارێزن لە خاوەن جوتیارەکان بپارێزن لە منداڵان بپارێزن دەستێشیان لێ بپارێزن. جا بەڵام بۆچی خەڵک ئەوە لە بەرامبەر ئیسلام داوا دەکات؟ بەڕاستی لە مەیدانی گفتوکۆدا لە مەیدانی حەق و ڕاستیدا لە بەرامبەر قورئاندا لە بەرامبەر مێژووی پاچی ئیسلامدا هیچیان پێ نییە چ دەکەن ئەو کاتە هەڵدەکوونە سەد مسلمانان هەر وەکو کاتی خۆشی ینی فیرعەون کاتێکە لەگەڵ موسادا ڕوبەڕوو دەبێتەوە کاتێکە لە ڕووی گفتوگۆوە پێی ناوێرێ چ دەکات دەڵێ لێم گەڕن با موسا بکوژم. کاتێک تەماشا دەکەی ئیبراهیم پێغەمبەر کاتێکە خوای گەورە لە وەسفیدا دەفەرمێ إبراهيم فرموي إن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. لفرمي كاتك إبراهيم فرموي جاء أو خواي من خوايك خور لخور هلاته وهالدينه لخور آوا دكات تو فرمو لخور آوا هالينه ولخور آوا لخور هلاته وبا آوا بي أو كاتد ظلم أتوش خوايك تيا يان تو خداي بلام نخر أو يكسد فرمي فبهت الذي كفر كفر بيدنق بو بەڵێ خەڵکی ئەو کاتە بە ئەو پەڕی بێباوەڕیشەوە بێدەنگ بووە بەڵام ئەوان کاتێک کە تینیان بۆ دێت لە مەیدانی گفتوگۆ و لە مەیدانی حیواردا بەڕاستی پەنا بۆ قسەی ناشیرن و قسەی نابەجێ دەبن. بەڵێ جەنابی مامۆستا ینی بەڕێزت ئاماژەت بۆ کرد کە زۆر ئەواندا وەکو بڵێ فۆکسیان نەخرێتە سەر و زۆر باز نەکرێن بۆی زۆر خۆیان لا گرنگ و مهم نەبێت بەڵام پرسیارەکە ئەوەیە لایەنی پەیوەندیدار دەسەڵات لە هەرێمی کوردستانە کە دیعایەوە کە مسلمانن لە کاتێکا بێڕێزیەک بەرامبەر بە پیرۆزیەکانی ئەم ئاینە ئەکرێت ناکرێت لە ڕێگەی کەناڵە فەرمیەکانی وەک داواکاری گشتی و دادگا و یاساوە
کە بە پێی یاسا ئەمانە هەموو قەدەغەن بێڕێزیکردن بە پیرۆزیەکان ناکرێت لێ پرسینەوە و لێ پێچینەوە لەم کەسانە بکرێت. یعنی بۆ نمونە ئەو حیزب حکومڕانانەی کە لە هەرێمی کوردستان ئەم دەسەڵات و حکوومەتیان پێگەناوە، خۆ ئەگەر قسە بە بنەماڵەکەیان بە کەسێکی نێو بنەماڵەکەیان بە کوڕێک بە کچێک بە چوزانم کەسێکیان بڵێ بینیمانە لە ماوەی ڕابردووە خەڵکیان خەڵتانی خوێن کردو و تیرۆریان کردو لە بەروی قسەی لەسەر ئەندامێکی خێزانەکەی ئەوان کردووە. بۆ لەسەر ئەم بابەتانە لایەنە پەیوەندیدارەکان کە ئەرکی ئەوانە بووی کە پشێوی کۆمەڵایەتی دروست نەبێ، بۆی تاکی مسلمان هەڵنەسێ خۆی ڕەتفعلێکێ بێ. هۆکار چییە ئەمان با بڵین لەسەر ئەم بێڕێزیکردانە بێدەنگن؟ بەڵێ وڵی گومانی تێدا نییە ئەوەی من کە زۆر بەلامەوە سەیر و سەمەرەیە ئەوەیە کە حکوومەتێک یان پەرلەمانێک بڕیاری داوە ئێمە وەزارەتێکی ئەوقافمان هەبێت. وەزارەتی ئەوقاف یعنی چی؟ تایبەت بە کاروباری ئاینی. ئێستا ئاینیشی ینی لەگەڵ خراوە هەموو ئاینەکان، یعنی دەبێت هەموو ئاینەکان لەلایەن ئەوقافەوە پارێزراوە بن، سوکاتیان پێ نەکرێت، ئیهانەیان پێ نەکرێت. ئەمە خاڵێک کە دەبوو بەڕاستی یەکەم کەس دەبێت ئەوان بێنە سەرخەت و ئەوانش بە فعلی لە دەسەڵاتن و گەورەترین دەسەڵات لەو کوردستاندا دەبوو ئاگادار بکرێتەوە. ئەمە خاڵێک. خاڵی دووەم پێم وابێ هەر کاتێک کە سوکایەتی بە یەکێک لە پیرۆزیەکانی ئیسلام دەکرێت، بە تایبەتی لەلایەن خەڵکێکەوە چه ئاستی بەرز بێت چه ئاستی نزم بێت. لە کوردەواییدا شتێک هەیە کاتێکە مەڕێک دەچێت نانی شوان دەخوا زۆر ئەزێتی دەدەن ئیمەڕەکەی، دەڵێن ئەوە نانی شوانی خواردووە. بەداخەوە من دەڵێم دەبوو ئێستا سەرکردەکانی کورد بە تایبەتی ئەوانەی دەسەڵاتدارن بیان گوتە بەڕاستی تۆ نانی شوانت خواردو ئەوە لێ قبول ناکەین، نەک لە ئەو لە هیچ کەسێک کە شانازی بە پیرۆزیەکانی ئیسلامەوە بکات، بە تایبەتی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. کاکە قەیناکە من گوناهبارم، بەڕاستی لەوانەیە هەڵە بکەم، لەوانەیە بەلایەکدا بڕۆم، بەڵام ئایا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەمومان لەسەری کۆگنین کە پێغەمبەری ئازیز، پێغەمبەری هەمووانە، پێغەمبەری کە ڕەحمەتەن للعالەمینە، بەڵام ئەی بۆ لەسەری بەدەنگ نایەن؟ بەڕاستی ئەوە نیشانەی پرسیار دەخاتە سەر خۆیان. نەکار ئەوەندەش ئەم پێم وایە ئەوە ئیهانەی بە پێغەمبەری ئازیزمان کردو ئەگەر مەجالم بدەن. یەکەم لە ڕووی سیاسیەوە بەڕاستی ئەم پێم وایە وەکو ئەگەر وەک کەسایەتی بێڵێم، وەک کەسایەتی کورد بێڵێم کە سوکاتی بەجێکراوە، سوکاتی بە سەلاحەدینی ئەیوبی کراوە، سوکاتی بە شێخ سەعیدی پیران کراوە، سوکاتی بە قازی محەممەد کراوە، حتا سوکاتی بە مەلا مستەفای بارزانی کراوە. ئەگەر تەماشا دەکەی دەگوترێت چی؟ یعنی هەتا هەبوو مەلا مستەفای بەرزانی بە مەلا مستەفا مەلایەکە کە پێشگری مامۆستایانی ئاینی لە کوردستان کە بە حساب دەبێ مامۆستایانیش میراتگیری پێغەمبەر بن و پێغەمبەران بن، کەواتە ئەمە لە ڕووی سیاسیەوە. لە ڕووی حتا بڵین ئەدەبیەوە سوکاتی بەنالی کراوە، سوکاتی بە مەحوی کراوە، سوکاتی بە قانیع کراوە. ئەوەش لەو ڕوویەوە دیسان حتا لە ڕووی مسلمانانەوە بەگشتی سوکاتی بە هەموو مسلمانان کراوە. یعنی وەرە بڕۆ ئەم بۆکو خۆم دەزانی دەڵم چی؟ ئەگەر ئەم بەڕێزانەی ئێستا کاروباری ئەو وڵاتیان بەدەستە، وەرە ئەو مێژووی ئیسلام لە کورد جیاکەوە جان چی بۆ دەمێنێتەوە؟ بڕوان بێتەکەی دەبینە سەقانی پوشێ، هیچمان بەدەستەوە نامێنێت. بۆیە بەڕاستیان پێم وایە ئەوانە یان نازانم خوب بخوان لەبیر خوان دەبنەوە، یعنی قەدری ئیشەکەی نازان دەبێت بخوان ئەوە هەر کەسێک کە جوێی لەو شتانە بێ بەتایبەتی بەرپرسەکان دەکەونە ژێر پرسیارەوە بۆ لەسەر ئەو شتە بەجواب نایە. بەڵام ئەمسا هەڵوێستی تاکی مسلمان دەبێت چۆن بێ بەرامبەر ئەو بێڕێزیانە دەبینین لە هەندێک ڕاگەیاندنەوە کەسانە گەورە ئەکرێن ئەو نیتر هەندێک یان بەداخەوە زیاتر لەوەی کە هەیە دەناسرێن. ئەمە هەم لە ڕۆ ئاینێکەوە هەم لە ڕۆ عرفەکەشەوە لە ناو کووردا شتیوانە بووە کە سەرڕای کە چەندین نەتەوەی جیاواز و ئاینی جیاواز لە کوردستانە هەبووە، هەمیشە پێکەوە ژیانێکی جوان هەبوو لە ناو ئاینەکانە و هیچ کاتێک بێڕێزی بەرامبەر یەکتری نەکراوە، بە تایبەتیش بەرامبەر ئاینە ئەو ئاینانی کە کتێبی ئاسمانیان هەبووە. بەڵێ من وەکو خۆم ئەوەی کە تێیگەیشتم ینی قەنەعەتێکم هەیە، دائیمە قەنەعەتم وایە گشتاندن نەکرێت لە هیچ شتێکدا. یعنی تۆ باسی کەسێک دەکەی نەیکەیە کەسێکی ڕەبانی بڵێ ئەمە لە ئاوی حیات پاکترە، چونکە ئینسانەکان كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. ئەمە یەک. لە ڕووی ینی گشتاندن چ بە باری خراپدا چ بە باری چاکدا تۆ بڵێ هیچیان بەکەڵک نایەن،
ئێوە هیچ کەڵکێکی پێوە نیە. وەکو جارێک لە یەکێک لە مامۆستایان باسی کرد، گوتی باسی کەسێکیان کردووە، گوتویانە فڵان کەس هەر بە کەڵک هیچ نایە، ئەگەر بە کەڵک هیچ نەهاتایە خوا دروستی نەدەکرد. کەڵکێکی هەر پێوەیە، بەڵام ئیوایە خراپەکانی زیاتر سەردەکەون، ئیوایە چاکەکانی زیاتر سەردەکەون. بۆیە بەڕاستی ئەم پێم وابێ دەزانم بۆچی مسلمانان وا دڵگەرمن، حەقیشیانە کە بەڕاستی پێغەمبەری ئازیزمان دەفەرمێ والذي نفس محمد بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. دەفەرمێ سوێن بەو کەسێک کە نفسی محەممەدی بەدەستە هیچ یەکێک لە ئێوە ئیمانێکی کامل و تەواوتان نابێ هەتا منی لە دایک و باوکو لە منداڵەکان و لە خۆی خۆشتر نەوێت. بەڵێ دڵمان گەرمە، ناڕەحەتین بەوەی کە ئێمە دەزانین چ خۆش یەک لە بە دواکەوتنی پێغەمبەری ئازیماندایە، بەڵام کەسێک لەولاوە کەسێک بەڕاستی چۆن دەڵی جێگە و پێگە و ڕێگەیەکی وانیان واینێ لە ناو کۆمەلگادا بێت، بەڕاستی هەنە بە پێغەمبەری خوا بکەن. مسلمانان هەمویان هەر کەس لەبەر خۆیەوە دێتە سەرخەت. بۆچی؟ لەبەر ئەوەی بەڕاستی هەر کەسە بۆ ئەوەی لە قیامەتدا بڵێ ئەی پەروەردگار منیش بە لایچێک بە کۆمنتێک بە قسەیەک بە شتێک هاتم دیفاعم لە پێغەمبەرەکەت کرد. دەنا لە ئەسڵدا من پێم وابێ جاری وا هەیە ئەم جۆرە کەسانە هەر ئیهمال بکرێن. حیفە هەندێک کەس بهێنی لەسەر فەیسبووکە جوانەکەی خۆدڕە کە فەیسبووکی الله ئەکبەرە، فەیسبووکی مسلمانەتیە، فەیسبووکی ئەخلاقە، فەیسبووکی ڕەوشتە بێ نەقڵی ئەو شتە بکەی کە قسە بە پێغەمبەری خوا بگوترێ، یان خوا نەخواستە سوکاتی بە پێغەمبەر بکرێ، یان بڵێن محەممەد و شوێن کەوتوانی یان ئیسلامەکەی پێغەمبەر دەستی پێوە گرتووە بە کەڵگنایە. ئەم پێم وابێ بەڕاستی چۆن دەڵێ ئەگەر ئەو شتە ڕێک بخرابایە شتێکی باشتر دەبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا واجبی سەرشانی هەر یەکە واجبێکی دەکەوێتە سەرشان. چێ لەو شوێنەی لە هەموو کەس نزیکترە واجب دەکەوێتە سەرشانی ئەو کەسە کە دەبوو ئەو دیفاع بکە. بە تایبەتی دڵنیام لە سلکی عسکەریدا کە ئەو برادر لە سلکی عسکەریدایە زۆر خەڵک هەیە، زۆر خەڵکی ڕەند و مەند هەیە، زۆر خەڵک هەیە کە جار هەبووە لە سەردەمی حیزبی بەعزدا کابرای زابطێکی بەعسی زابطێکی زۆر دڕندە قسەی بە پێغەمبەر گوت پێ لێ قبوڵ نەکردووە، بەڵکو هەر لەو شوێنە پەلاماری داوە. بەڵام دەڵم بە پەلاماری نەدەن، بەڵام دەبێت هەر ئەو کەسانە ئەوانی لە شوێنی خۆیان لەوێ نزیکن دەبوو بەڕاستی ئەوە قبوڵ نەکەن، هەر بەشی بیان گوتیان بەس بۆ ئێمەی لێگەڕن ناهێڵین ئەوە سەر بگرێەوە لێ قبوڵ ناکەین بەو شێوە ئیهانە بە پێغەمبەری ئازیزمان بکە عەلەیهی سەڵات وەسەلام. بەڵێ مامۆستا ئەوە باسی لایەنی دەسەڵات و پەیوەندیدارمان کرد کە بێ ڕۆڵی خۆی چی بێت. هاوکارم هۆنیا خان پرسی لەسەر تاکی مسلمان. من ئەمەوێت لەسەر خودی ئێوە وەکو زانایان و مامۆستایانی ئاینی خاوەن مینبەر پرسیاری جدی بکەم. بەڕاست ئەرکی ئێوە چیە لەم کاتانەیە؟ ئەرکی ئێوە چیە چۆن مسلمانان وشارکەنەوە یەک دوو تەنها وەکو فەرموود بەدڵ پێمان ناخۆش بێ و دانیشین، یا ئەرکی ئێوەشە بەڕاستی ئەگەر وەزارەتی ئەوقاف و زانایان وەک پێویست نێ بەدەم ئەم بابەتەوە یا بە بەیان نامەیەک و بەڕاگەندراوێکی شەرمنانەم قسێ بکە. مامۆسایانی ئاینی بۆ ناچنە بەردەم دادگاکان و ناچنە بەردەم داواکاری گشتی و سکاڵا بجوڵەنن. بەڵێ تەبیعی مامۆستایانی ئاینی گومانی تێدا نییە بۆ خۆتان ئاگادارن، ینی بە تایبەتی لە ڕۆژانی جومعەوە جگە لە سۆشیال میدیا و ئەوانە خۆ ئەلحەمدولیلا ڕانەوەستاون و بەردەوامن و کاتێک کە هەر کەسێک بە تایبەتی ئەگەر ڕەفیقەکانی خەڵکی چاک و ئەوە بن تەماشا دەکەیت لە ستۆریەکان حتا کە لە سۆشیال میدیا پێدا دەڕۆی دائیمە ئەلحەمدولیلا لەوێ سەڵاوات لەسەر پێغەمبەر لێ درێ، لەوێ شعری بەسەر پێغەمبەردا دەگوترێت، لەوێ چۆن دەڵێ قسە لەسەر پێغەمبەری ئازیزمان عەلەیهی سەڵات وسەلام بۆ دیفاع لە پێغەمبەری خوا دەگوترێ. مامۆستایانی ئاینیش دڵنیات دەکەم وەرە بڕۆ ئەم جارە سەیری گوێ لە مینبەرەکانەوە گوێ لێ بێدا خۆ چ دەڵێن، بەڵام ئاگاشت لەوە بێ خوای تەبارەک و تەعالا من دڵنیات دەکەم و مسلمانان دڵنیات دەکەم ئەگەر هاتو ئەگەر ئێمەش نەبین خوا لە باسی پێغەمبەردا و لە دیفاع لە پێغەمبەر دەفەرمێ ئینا کەفەیناکە المستەهزئین، ئەی محەممەد وعد بێ ئێمە گاڵتە پێکەران لە کۆڵ تۆ دەکەینەوە. دڵنیا بن ئەمن نەک هەر چۆن دەڵێ داخ بەوە ناخۆم هەر ئەو کەسە بۆ خۆی تووشی بەبێ ئەوەی کە یەک مسلمانیش دەنگ کات خوای تەبارەک و تەعالا لەوە خۆش نابێت و دڵنیا بە ئەو کەسانەی کە لە پشتی شێوەن ئەوانیش بەڕاستی بێ خەمی خۆیان بێت، چونکە ئەوە دەست بۆ گەورەترین کەس بردراوە، ئەوە دەست بۆ خۆشەویستی خوا بردراوە، ئەوە دەست بۆ کەسێک بردراوە کە خوای گەورە لە وەسفیدا بە حەیاتی خۆی بە ناوی خۆی ناوی نەهێناوە بڵێ یا محەممەد
کە دەیفەرموو یا موسا یا ئیبراهیم یا عیسا، بەڵام هەمیشە پێغەمبەری خوا بە یا ئەیوهە النەبی و بە یا ئەیوهە الرەسوول دوێنراوە. بۆیە بەڕاستی مامۆستایانیش بۆ خۆتان ئێمە بڵێ و نەڵێ دەزانین داخەوەزعەکە لە کوردستان چۆنە، مامۆستایان دەیانەوێ بە شێوازێک بەو ئەدەبێک کە قورئان ئەدەبی داداون و فەرمودەکانی پێغەمبەری خوا باسییان کردەوە، چونکە مامۆستایانیش بڵێ نەڵێ بە تا ڕادەیەک دابەش بوون، بەڵام ئەلحەمدولیلا مامۆستایانیشی زۆریشن کە بەسەر ورد و درشتدا کاتێک ئیهانە بە شتێکی ئیسلام دەکرێت باز نادەن، ئەگەر بە وتارێک بێ، ئەگەر بە قسەیەک بێ، ئەگەر بە کۆمنتێک بێ، ئەگەر بە دەست بەرزکردنەوە و دەنگ بەرزکردنەوەیەکیش بێت. بێگومان ئەوەی جەنابیش دەڵێ ئەرچی یەکەم دەکەوێتەوە سەر مامۆستایان کە شتێک بنووسن هەر کەسە لە شوێنی خۆیەوە بەرەو ئەو قاپ و لەوێەوە بەڕاستی شتەکە بگەێنرێ، ئەگەر نەگەێنرێ هەڵوێست وەرگیرێ. هەڵبەتە هەڵوێستەکەش ئەمە چیمان دەوێت؟ کەسەکە بە فعلی پەشیمان بێتەوە، دان بە هەڵەی خۆی دابنێن، نەک بەداخەوە کاتێکە گوتراوە بەڵێ قسە بە پێغەمبەر گوتراوە پەشیمانی ژنی و داوای لێ بورنیش ناکەی. ئەوە بۆ خۆی چۆن دەڵێ قوڕەکەی خەستر کردوێتەوە بۆ ئەو کەسانی کە ئەوە هەڵوێستیان بووە. زۆر باشە، فەرموو. زۆر بەڕێز مامۆستا محەممەد شاڵی زانای ئاینی سپاس بۆی کە لە سودەکانمان لە ڕانیەوە لەگەڵمان بوویت. سپاس بۆ بەڕێزت بێگومان بۆ پێکەوە ژیانەی کە دەسەڵات زۆر باسیەکە و بزانم بەس لەسەر ئیسلام تەطبیق ناکرێت، بەڵێ چونکە من بیرم دێ گۆرانیەکە بوو مناڵان ئەیاموت بۆ ڕێوی بێ ئیمان شەریکی شەیتان شتێکی ئاوە، یعنی ئەو سرودە مناڵانەیە لە بەشێ لە کەناڵەکانی دەسەڵات شەریکی شەیتانەکەیان لا بردبوو لە بەروی توێژێک کەمینەیەک ئەویان پێ ناخۆش بوو. بەڵام ئەم هەموو خەڵکە موسڵمانە پێغەمبەرەکەی قسەی پێوترێت سوکایەتی پێکرێ حکومەت یێرەم هەرگوێ لێ خەوانە.